چاوەڕوان دەکرێت بەم نزیکانە ئەنجومەنی نوێنەرانی عراق خوێندنەوەی یەکەم بۆ پرۆژێ ئاسای بودجەی ساڵی 2021 بکات. بەڵام پێشبینی دەکرێت تێپەڕاندنی پرۆژێ ئاساکە ئاسان نەبێت، چونکە ترسیەوە هەیە بەشێک لە فراکسیۆنەکان دژی ئەو ڕێککەوتنە بوەستنەوە کە وەفدی هەرێم لەگەڵ بەغداد لەسەر بەشە بودجێ هەرێم کردوێتی. سروشتی حکومڕانی عراق لەسەر بنەمای تەوافقە و زۆرێک لەو پرۆژێ ئاسایانەی پێشتر ڕێککەوتنیان لەسەر دەکرێت، دواتر لە ئەنجومەنی نوێنەرانی عراق دەنگی لەسەر دەدرێت بۆ تێپەڕاندنی بودجەی ساڵی 2021ش. ئەگەر ڕێککەوتنی سیاسی نەکرێت، تێپەڕاندنی کێشەی بۆ دروست دەبێت. لەبارەی پەسەندکردنی پرۆژە بودجەی ساڵی 2021 و تێپەڕاندنی پشکیاریم لە بودجەدا، بار مەحموود ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق بە کورسات نیوزی ڕاگەیاند ئەگەر وەفدی باڵای سیاسی هەرێم لەگەڵ لانە سیاسیەکانی عراق لەو بارەیەوە ڕێک نەکەون بۆ تێپەڕاندنی بودجە ئەستەما لە ئەنجومەنی نوێنەران دەنگی لەسەر بدرێت. ڕاشی گەیان پێویستە گفتوگۆکە زیاتر لەگەڵ لانەشیاکان بێت، چونکە ئەگەری زۆرە هەندێک لە فراکسیۆنەکان کێشە بۆ ئەو بڕگە و مادانە دروست بکەن کە پەیوەندی با ڕێککەوتنی هەرێم و بەغدادەوە هەیە و لە بودجەدا دەنگی لەسەر دراوە. شیروان میرزا ئەندامی لیژنەی دارایی لە ئەنجومەنی نوێنەران با کورسات نیوزی ڕاگەیاند پێویستە وەفدی هەرێم بۆ گفتوگۆکردن لەگەڵ لانە سیاسیەکانی عراق سەردانی بەغداد بکات، چونکە بابێ ڕێککەوتنی سیاسی ئاسان نییە پرۆژێ ئاسای عراق تێپەڕێنرێت و هەندێک لە لایەنە شیعەکانیش ڕەنگە دژی پشکی هەرێم لە بودجەدا بوەستنەوە. سەمیر ئەورامی وتەبێژی جێگری سەرۆکی حکومەتی هەرێمیش با کورسات نیوزی ڕاگەیاند هەموو کات وەفدی هەرێم ئامادە سەردانی بەغداد بکات، بەڵام کاتی سەردانی داهاتوو دیاری نەکراوە. ئاماژەی بۆش کرد تێپەڕاندنی پرۆژێ ئاسای بودجەی ساڵی 2021 لۆبی سیاسی دەوێت و پێویستی بە یەکدەنگی هەرێم هەیە تاکو لەگەڵ لانە سیاسیەکانی عراق بگەنە لێکتێگەشتن بۆ ئەوەی هاوکار بێت تاکوت لە سیاسیەکان لە ئەنجومەنی نوێنەرانی عراق پرۆژێ ئاسای بودجە تێپەڕێنن. بڕیارە ڕۆژی شەمەی داهاتوو ئەنجومەنی نوێنەرانی عراق لەسەر پرۆژێ ئاسای بودجەی ساڵی 2021 عراق کۆبێتەوە و خوێندنەوەی یەکەمی بۆ بکات. ئاماژەکانیش بەو ئاراستەیان پەسەندکردنی پرۆژەکە مانگێکی دەوێت تا خوێندنەوەی بۆ دەکرێت.